ئێمە یەک کورسی بینی نەمەیەکی نیشتمانی کوردستانین سەد کورسیش بینی نەمەیەکی نیشتمانی کوردستانین نە لە عێراقا لەسەر چارەنووسی کوردستان بەبێ یەکێتی هیچ لایەکەتوانێ قەرار بە نە لە کوردستانیش بەبێ یەکێتی هیچ لایەکەتوانێ قەرار بە ئەوە ناخوا ئەمە خەتی سێم و ئەمە خەتی چوارەم و ئەمە خەتی پێنجمە بە درێژایی مێژوو ئەم خەتە خوتوتانە لە ململانێ ناتوانن وەکو حزب ڕەسەنە جامەش دیموکراسیەتێکە کە ئێوە دەنگتان هەبێ و نەتان بێ هەر ڕەقەمەکەی جاران بن دیموکراسیەکەمان قبوڵە وەکو ئەنجام ڕێگەش ناگرین لەوە بەڵام وەکو پراکتیک دژێ وەکو پراکتیک جوگەسەرەکیەکانی ئەم وەسعە لە پێشمەرگا لە ئاسایش لە پۆلیس لە کۆمەڵێک لە داوودەستگای ئەساسی لە زانیاری ئەم جوگەسەرەکیانە مهمن بۆ وڵاتی ئێمە کە گامانۆ دراوە بە دەوڵەتانی نادیموکرات و هێشتا مەترسی داعش و ماعش و ئەمانە لە ئارایە بڵام چی ئەم هێزی کاریگەر کاریگەرە لە پەرلەمان دەیانە بێ ئێستا بەڕێز مالیکی لە ڕەیس وزەرایی ماوە نەماوە باشە بە بڕیاری ژلابرا وایە کەچی هەم لە پەرلەمان کاریگەری خۆی هەیە زۆر و هەم لەناو ڕای گشتی شیعە کاریگەریکی زۆری هەیە ئەوە ڕاستە بەڵام پێدوانیە ئەو سەنگە پەرلەمانیەکێتی نەک بە تەنیا سەنگە تاریخیەکەی کێ دەتوانێت فەراموشی بکا کە ڕێز مالیکی لەناو شیعە و حزبی دەعوا کە مالیکی سکرتێرێتی یەکێک لە کاریگەرترین حزبەکانی ئێستاش کێ قسەی تۆ ناکاتەوەی دەنگی شکەم بهێنن هەر هیچ شوێنە چۆڵ ناکەن هەر شادەمارەکان لای خۆتانە بێ لەبەر ئێوە حزبێکی تاریخین لە شاخەوە هاتوون ئێوە خوێندکاری پیاوە مەزنەکەن تاڵەبانی ئەمە قبوڵ ناکەین کەس چەکمانکە ئەمە هێزمان هەیە و هیچ هێزێک ناتوانێت چەکمانکە ئەوەی هێزە ئێمانە خینە خزمەتی پرۆسی دیموکراسی ئەمن و ئاسایشی خەڵکمانە بەڵام هێزێک بیر لەوە بکاتەوە زۆرینەی هێناوە بێت چەکمانکە ئەم با بیری لێ نەکاتەوە باشە کەس دەستێتی چەکتانکە و شاربەدەرتانکە ئەگەر بە ڕواڵەت سەیری ڕووداوەکان بکەی حزبی وایەم خەیاڵی هەیە کە ئەمە حزبانی یەکێتی و پارتی داماڵن لە هەموو دەسەڵاتێک و ئەم جاریان ئەو خۆپشاندانە بەداخەوە ئاراستە مەدەنەکەی گۆڕا بە توندوتیژی فەلسەفەی پشتی ئەم توندوتیژیە ئەوە بە وتوانە دەرکەوت ئەگەر یەکێتی نابوود نەکەین ناتوانین پارتیش نابوود بکەین